لە بۆ لەیلییەکی نەدیتراوی خەونەکانم ئێستاش ونکراوی گەردوونم گەردوون هەتا هەم وەک گەمەی دەستی یاریم پێ دەکا ئاڵم دەسوڕێنێت و ئاڵم دەخەڵەتێنێت و خەمم پێ دەدا بوومەتە مەجنوونی سەحرا و کەویر و دەشت بوومەتە هاودەمی بەحر و ئاسمان و هەرز و بەرد بوومەتە غەریب لەگەڵ ڕەنگی ڕۆژەکان و نوورەکان بوومەتە پەناگا بۆ وانەی فەوتان یان هەستەکان. سەردەم سەردەمی یاقوبانە هەر یاقوب بێ وێستێکی لە ناو هەندەرانە من ساڵانێکە غەریبم لەگەڵ کەسێک بە ناوی من منێکە بووە هۆی ئازار و ڕووخان و تێکچوونی من تێکچووم لە تاریکی عومقی بیرەوەریەکانم ڕۆژ بە ڕۆژ تاریکتر دەبێ خۆری ڕۆژەکانم ڕۆژ بە ڕۆژ عیزرائیل نزیکتر دەبێ لە ژیانم ڕۆژ بە ڕۆژ حەنجەرەم ویشکتر دەبێ لە جارانم ڕۆژێک بوو ڕۆژێک نەبوو کوڕێک بوو وجودی نەبوو ڕۆژێک بوو ڕۆژێک نەبوو مرۆڤەکان بێ ڕەحم بوون ڕۆژێک بوو ڕۆژێک نەبوو ئاواتەکان بەس لە خەو بەدی بوون ڕۆژێک بوو ڕۆژێک نەبوو ئەستێرەکان لە شەو بێ نوور دەبوون زوڵمێکی زۆرە ئاسمانەکانمان بێ خۆرە چرەکانی بەختمان بێ نوورە خەمەکانی ژیان لەسەر کۆڵە زوڵمێکی زۆرە ئاسمانەکانمان بێ خۆرە چرەکانی بەختمان بێ نوورە خەمەکانی ژیانمان لەسەر کۆڵە بیری پوچ مێشکی شکاند و هاتە بەری پێنووسی بە جەوهەری خوێن چوو بۆ شەڕی بە ساڵ دەربەدەر دەبوو لە ئەشکەوتەکان خەریک نووسین دەبوو بە ڕۆژ لە دوای ڕۆژ قژی سەری سپیتر دەبوو هەرچەند زیاتر دەفڕا لە چاو عەرز چووکەتر دەبوو درۆکان لە چاو ڕاستیەکان ڕاستتر دەبوو نەخۆشی دەروونی و بیری درێژ خایەنتر دەبوو خەمەکانی قوڵتر و بەهێزتر دەبوو چارەی نەبوو چارەی لە ناو چاوی پەرییەکی ئاسمان دی پەری ئاسمان بێ خیاڵ دڵی شکاند و ڕەنجاندی دوایەوە مێشکی دوو هێندەی ئەوە قوڵتر بوو خەڵک بە شێت و مەجنوون ناویانە برد و پێیان شێت بوو دوای گریانێکی زۆر چاوی بەڕووی دنیا تاریک بوو تاوی تاریک و نووسینەکانی لەسەر دڵی حەک بوو لەناو دڵی شاری قسە و شاری خەمان و شاری دەنگ بوو بەڵام حەیف کە گەردوون لەگەڵ ڕیتمی نەبوو. زوڵمێکی زۆرە ئاسمانەکانمان بێ خۆرە چرەکانی بەختمان بێ نوورە خەمەکانی ژیان لەسەر کۆڵە زوڵمێکی زۆرە ئاسمانەکانمان بێ خۆرە چرەکانی بەختمان بێ نوورە خەمەکانی ژیان لەسەر کۆڵە.